Encamdan Helbijartinan, Dîsa Pajda Xistinawan, Mijarya, Herî, Germa, Cadeya, Siyasiya, Iraqiya, Evrûke. Gelek lan, peyranek ve helbijartin behine kirin. Leylanin Serekî, dinav şiayan da xun dizanın. Parça bun çebuya dinav berewanda. Bu taybeti, tevgera sadır. Yani dibejitin hem digel helbijartinan inin jiberku şertu mercin siyasi aburi neji evlehil Iraqi guncawi ninin جبو بريفاتشونا هل بجارتنون هري داوي هر بينج لانين سركين شيعة أفروكال بغداد جيفن ديسا قفتوغو مناقشان دكن كا آيا هل بجارتن بهنا كرن يان بهنا پاش دخستن جاليين سركين كو ديگل پاش دخستنا هل بجارتنان تفجرا صدرا كخو وكشايا هرشان دا بفرمي دا خوزا خو پشكشي كومسيوني نكريا لگوتيان بجدار نابن ومت دمر چانا بو بجداري كرني يك جوان همو چك بهتا كوم كرن دي دستي حكومتي دا يادنجي جه ريبري شيعيان خاستيا علي سيستاني خاستيا كو هل بجارتنان پاش دا بخن اف هر دو مرجين سرکنه جبو بجداري كرنه جارين دا هاتي ده هل بجارتنان دا هر اداوي وكما قوتي پنج عاليين سرکين شيعه ده جوينه دانه يعني جي افروكيا جوينه خو پكتينن جوانا تفگرا صدر هف پيمانيا فتح هف پيمانيا دولتا ياسا هر وها هف پيمانيا نصر و روتا حكمه انجي تفگرا حكمه جوينه كي افروكيا البغداية انجام ددن ويدي جوينه دا گفتو گويه بكيان كابزانن هل بجارتن دما خدا بهنه انجام دان يان جينه دوجي مصطفى كازمي سرك وزيرين عراق دو جاران لسر هف گود هل بجارتن دما خدا دهنا كرن افروكيا جي شورمان دي كازمي بو كردستان 24 گود حكومت دگل پاجدا خستنا هل بجارتنا نينا هر چند شيعه دنا خدا پارچه بونه لدي ساجي بشي هري زيدا دگل ويكنا كو هل بجارتن بهنا انجام دان سرباري ويكي كو تفگرا صدر 25 هف پیمانی و پارتیان جدا خو جهل بجارتنان وکشای ل دی ساجی حکومت ببریار د بیجیتن د دما خدا هل بجارتن ده هنا انجام دان لا ما د خوازم ل سروي پر سي زدا تر بسکنم ج جومانا غلای پیودارا کمیسیونا بلند هل بجارتن عراق د پرسم اگر آماده بیت خان ما جومانا گلک بخیرات یا کردستان 24 حکومت پشگیری هوت کیا ببری وچونا هل بجارتنان د دما خدا ل همو جاره ام د بینین ل عراق يعني آلين دار و جي حكومتي بهسترن او آلين چك ده دستيوان دا جي حكومتي ببريار ترن هون پشتا خو بكي گره ددن هون جي كي اوقاز باورن قواكو ده بجن هل بجارتن ده ما خدا بريوه ده چن وكشاندنا هف پيماني و آلين باندوره لهل بجارتنان ناكه نعم سلام عليكم. سلام تن لبید. کمیسیونی هم جد نکن. توابی کشکانی خصوصا گرد. آمده ایه با. انجام دادن هم جد لاده اکتبری دهاتو. لواده خود هم جد انجام دری. کارکانی کمیسیون. کاریگری نبید. با خصوص سلام کانی کلا در و دکرین. پیوست با کارکانی خوی و بر دوام. آمده کاری کان بر دوام. قنعه کانی آمده کاری. اما استاکاد دکین. با اوی که و مشهور هنانو بکارمندانی کمیسیون بکریم. بویا کاریگری لسر کاری کمیسیون نبید او کارو بارا درشان کنی که دگوت رید باشه اولا انتو دبیجی قصا و قصالو کات کن یک جوان تفگرا صدره کجادا عراقی دکارم بگشتی بیجن دسته وان دایا چوا او دبا قصا و قصالو بن کو هزوانیا سیاسی همجی سربازی بگشتی لقاده هیا ممکن اولانین هنه بکار ببنا ریگر یانجی اگر هل بجارتن بهنا کرن نکارن سر کفتی بن اما وکو کمیسیون گوته بیجی کمیسیون قصه دکن اما کار لسر قصه کمیسیون دکن در روی تکنیشی و کمیسیونی حال بجاد نکن دوره لدسوردان درشکن تو بس لعنی سیاسی دکن اما قصه سیاسی کن براسی که قصه لسر کار اما وکو لعنی تکنیشی در روی کمیسیون و قصه لسر دکن اما دکن لکنی کمیسیون در روی تکنیشی و قصه دکن کمیسیونی حال بجاد نکن آمده کار کنی پروسه ها بجاردن اما ایده سال قناق کنی کوتایی دن لطاب کردنی کاتی دنگ دن دن انجومنی که بسیاران چندین هزار کاندیده کنی پسند کردوا قناق کنی تواو کردوا پدایوی سلوجی استکنیشی آمده کردوا با اوی کوا ها بجاردن لوادی خوی دا برای و بسید لامن که دا انجومنی که بسیاران بن که کانی دنگ دن و ویزگ کانی دنگ دن پسند کردوا با آورکان با هیز امنیکان و تواوی هر وابو روشی دنگ دن گشتش لامن که
هەڵبژاردا ئەمە وێ ڕایی ئامادەکدا کانە کۆمیسیۆنی هەڵبژاردنی کانی عراق پرۆسەی تاقیکردنەوەی ئەنجام داوە لە تەواوی بنکەکاندا ئامێرەکانی تاقی کردوتەوە لە هەمان کاتدا ئێمە دوێنێ پرۆسەی تاقیکردنەوەمان ئەنجامدا لە چەندین نووسینگەکان بە شێوەی سەرکەوتو ئەنجامدران باشا خانم جومانا يعني جالية تكنيكي و همجي جالية ياسايي و چه تشتن بكاربن والكومسيوني بكت كبرياري بدت تمام شرط و مرج گنجاينينن هل بجارتن ناهين انجام دان کۆمیسیۆنی هەڵبژاردنەکان قۆناغەکانی نوێکردنەوەی تەواو کردووە هەروەها کاندیدەکانیشی پەسەند کردووە تیر و پشکی ئەنجامداوە بۆ کاندیدەکان دەستمان کردووە بە چاپکردنی کاتی دەنگدان بۆ کاندیدەکان لە هەمان کاتدا ئەو پۆستەرەکانی کاندیدمانمان ئامادە کردووە هەروەها بەڵگەی کاندیدەکانیش ئامادەکان بۆ دەنگدانی تایبەت کەواتە پرسی دواخستنی هەڵبژاردن لەلای کۆمیسیۆن شتێک نییە بەناوی دواخستن کۆمیسیۆن بەردەوامە لە کارەکانی بەگوێرەی یاسای هەڵبژاردن ژمارەنەوە لە ساڵی 2020دا هەروەها بەگوێرەی یاسای کۆمیسیۆن ساڵی 2019دا کۆمیسیۆن بەردەوامە لە کاروبارەکانی بۆ ئەنجامدانی هەڵبژاردن لە دەی ئۆکتۆبەری داهاتوودا بۆیە شتێک نییە بەناوی دواخستنی هەڵبژاردن لەلای کۆمیسیۆنەوە هەر گۆڕانکاریەک هەر دواخستنێک ڕووبدە کاریگەری لەسەر وادەکانی هەڵبژاردن دەکات بۆ پێیکەوە کۆمیسیۆن بەگوێرەی خشتەیەک کار دەکات بۆیە دواخستنی هەڵبژاردن بۆ ساڵی داهاتوو کاریگەری دەبێت لەسەر ئەوانەی کەوە ژمارەی دەنگدەران کاریگەری دەبێت بۆ پێیەوە چونکە ساڵی 2021 زیاد دەبێت ئەو کەسێن مافی دەنگدانی هەیە لە عێراقی پرانیاوان لەسەر جادا عێراقی دبێژن هەڵبژاردن بهێناکردن نەهێناکردن تشتێک ناهێتە گوهاردن کەواتە ئەگەر هەژمارە بەشداربوونێ یا دەنگدەران کێم بوو ئەف لانێن هەنێن سەرەکە بۆ نمونە تەفگەرا سەدر و 25 هەفت پەیمان و پارتێن دی بەشدار نابن چ باندورێ لێ دەر ئەنجامان دێ بکە شتێک نییە ڕێژەیەکی دیارێک ناو نییە بۆ بەشداریکردنی دەنگدەران بۆ زامنکردنی هەڵبژاردنەکان کە بڵێن سەرکەوتو یان سەرکەوتو نییە حساب دەکرێت یاخود حساب نەکرێت چونکە ئەمە ڕێژەیەکە ڕێژەیەکی ڕاهەیە بەڕاستی ئەوان ڕێژەی هەڵبژاردنەکان کۆمیسیۆن هەرچەندێک وێ کۆمیسیۆن بەردەوامە لە کاروبارەکانی باشە کۆمیسیۆنا بلندە سەر بەخۆیە هەڵبژاردنە لە عێراقی حەتا نوکیا چەند کارت چاپکردنە هون چاوەڕێتکەن سەدی چەندە یا خەڵکی عێراقی بەشداری هەڵبژاردنان بێت لە گۆڕی وان کارتێن هەوا چاپ کردین بەڵێ سەبارەت بە ڕێژەی بەشداری کۆمیسیۆنی هەڵبژاردن کار لە سە پێشبینەکان ناکات بۆ ئەم بابەتە ئەمە هەستێکی نیشتیمانیە هەستێکی هاوڵاتی بوونە هەستی هاوڵاتی بوونە بۆ پێداویستەکانی وڵاتەکەم بۆ هەڵبژاردن دەرەی کەناڵەکانەوە داوای کەناڵەکی ئێوەوە داوا لە هاوڵاتیان دەکەینکەوە کاتی دەنگدان کاری بایۆمەتی وەربگرنەوە لە هەڵبژاردن بەشداری بکەن چونکە هەڵبژاردن خزمەتکردنە بە عێراق سەبارەت بە کارتی بایۆمەتری ئەو ئەوەی کەوە تۆمارەکانیان نوێکردۆتەوە لە دووی دوو تاوەکو پازدەی چوار کۆمیسیۆنی هەڵبژاردن لە کۆمپانیای ئیسپانیاوە نزیکەی 2,400,000 کارتی بایۆمەتری وەرگرتۆتەوە کەوە وربینی و بۆکراوە دابەشکراوە بەسەر کاتەکانی بنکەکانی دەنگدان لە تەواوی پارێزگەکانی عراقدا ئێمە داوا لە دەنگدەران دەکەین کەوە سەردانی بنکەکان بکەن بۆ ئەوەی کەوە کارتی بایۆمەتری وەربگرنەوە بە مەستی بەشداریکردن باشە گەلێک بەحسە سەختەکاریاد هەڵبژاردنان دادهێتەکردن بە تایبەتی هەری داوی دەخویان یەکە بالکێش یا ئەسایب ئەهلو الحەق هات گوتی ئەمریکایە لە ئیماراتێ هەند ئامیردانانە حەتاکو دەستکاری دەر ئەنجامان بکەن سەختەکاریان بکەن ئەو چ نەخاڵێن لاواز دناوە ئامیرێن هەوادا حەتاکو وڵاتێکی وەکێ ئەمریکایان ژی هەر وڵاتێکی دیکو بنیاز بیت بکار بیت سەختەکاریە بکەت دەر ئەنجاماندا بەڵێ ئەو ئامێرانەی کەوا کۆمیسیۆن بەکاری دەهێنێت ئامێری ئەلێکترۆنین کە لەلایەن کۆمپانیایەکی کۆریەوە دروستکراون ئێمە تاقیمان کردوتەوە کاریان لەسەر کراوە دووجار کاریان لەسەر کراوە تاقیکراونەتەوە کارەکان زۆر بەسەرکەوتو بوون کە ئامێرەکان زۆر چالاک بوون زۆر ڕەسەن بوون زۆر باش بوون سەد لە سەد کاریان دەکرد ئەنجامەکانیان وەرگرت بە شێوەیەکی ڕاست و دروست لە تەواوی وێستگەکانی دەنگدان لە تەواوی وێستگەکانی دەنگدان ئەنجامەکان
کانی ورگرد بشویش تاقی کردنوا اما لرگی او امارانه بشویش صد صد زور با آسانی کارو بالکن برایوش اما ورای او او پروسی تاقی کردنوا اما دستلمینیت راست و درستی امریکان دستلمینیت او امیرانی که ایما کار پیده اما ورای اما او پروسی تاقی کردنوه با آماده بونی نونری کمپانیا که تاقی کردنو انزام دروا او کمپانیا المانیش که ول همان که دا آماده ای هبوا بو اوی که ساختکاری تیدن نکریتو لیش دی حکومتیش لیوی دا بجداری هبوا که وات ساودیری کاری کمپانیا که اندکاتو لهمان که دا نونری نتوی گفتو کنش آماده بو بو اوی که پروسی تاقی کردنو آماده بگبید اما ورای همو امانه چندین کسایت دستگاه کنی را گیندن آماده بون در پروسی تاقی کردن و در دستی لوکرای و که امریکان زور براز درستی کرده کن حتی نوکه چند ولات در وین اوروپی اقلیمی آماده خود در بریا جبو کچاف دریا پروسی هل بجارتنان بکن لعراقه بله سوارت به مسئله سعودیری هلمجردن کمیسیونی هلمجردن کن لیجنه چی پکنه و به سراکتی کمیسیون دادوری کمیسیون پکنه و ام لیجنه لرگه وزارتی داره و چندین بالوسخانه و بیانی و عربی آگدار کرده تو و رخراوی داره چی آگدار کرده تو با اویکا سعودیری هلمجردن کن کمیسیون سردانی چندین ولاتی کرده با اویکا و ولاتان بین سعودیری هلمجردن کن عرب کن همان که در سراچی انجومنی کمیسیاران دادوار قاضی خلاف لکتگش نیچی واجو کرد و لگل ایچیتی اوروپا کوا بین تاودیری هاو جرد نکم کرد و صد تاودیر روانده دکن با اوی کوا تاودیری هاو جرد نکم کرد لان ایچیتی اوروپا و ده همان کاد ده نتوه گرد وکن هرمدی چی فراوانی دست پی کرد و اوانش تاودیری هاو جردن دکن لرگی صد تاودیر و باش روش امنی بتایبتی لنافچین ماده صد و چل یعنی برقرار جهن دیکو خلق بکار بن بچنه سر صندوق اندک دانه به طیبتی نفچه انسونه نشین کو خلق نویریتن بچیت لوی داری سر دانه خزمو کسین خوب کد چاو بکاری بچی دنگ خوب داد جبووه ما بسته یعنی هوا چه هما هنگی هیا نه بله سبارت با پرسی اسایش هلبجاردن کمیسیونی هلبجاردن کاردکا لگل لیجنه بالای امنی هلبجاردن لگل یو کاردکا کاری بر پرسیاریتی اوه کوا اسایش هلبجاردن نتوایی پارزگانی عراق دا بین کن بتایبتی لو ناوچانی کوا هن لناوچکانی توایی پارزگا کن کارمندکانی دنگدان هر وحد دنگدان که پیوست اسایشی هلبجاردن پارز راو بید کوگا کانی کمیسیون دبید پارز راو بن توایی ویزگکن اسایشان دبین کرد لیجنه امنی بالا کوبنویک انزام دو ببردام کده به تو با امپرسا اما لرگی تواوی نسینگ کانی و کوبنوی هیر کوشش دکات با اوی کوا اصایش یا بجاردن دابین بکرد گلک سپاس بخان ما جومان غلای پیب دارا کمیسیون آبلن دا حل بجاردن این عراق تو هره بی خان ماه جای وار باش شکران جزیلی